سلاو قوتابیانی بەڕێز، لە دەرسی ئەوڕۆماندا دەست دەکەین بە ڕوونکردنەوە و باسکردن لە بابەتی ئەلکانەکان لە هایدرۆکاربۆن لە بەندی دەیەم. وەکو دەزانین پێشتر باسمان کردبوو هایدرۆکاربۆنەکان یەکێک جۆرێک لە ئاوێتە ئەندامیەکان کە دەڵێن هایدرۆکاربۆنەکان ئەم ئاوێتە ئەندامیانەن کەوا پێک دێن تەنها لە هایدرۆجین و کاربۆن. کە دەڵێین هایدرۆجین و کاربۆن، ئەوەی لە بەندی دەیەمدا دەخینین بریتە لەو بابەتانەی کەوا تەنها پێک دێن لە هایدرۆجین و کاربۆن، هایدرۆکاربۆنەکان، وەک لە ناوەکەیان ڕا دیارە، کە دەکرێن بە دوو بەشی سەرەکی، ئەوانیش هایدرۆکاربۆنە تێرەکان و ناتێرەکان، هایدرۆکاربۆنی تێر و هایدرۆکاربۆنی ناتێر. هایدرۆکاربۆنە تێرەکانیش بە چ جیا دەکرێنەوە؟ کو دەزانین هایدرۆکاربۆنێک تێرە یان هایدرۆکاربۆنێک ناتێرە؟ هایدرۆکاربۆنە تێرەکان هەموو بەندەکانیان هاوبەشی تاکن، وەکو لە پێشتردا فێر بووین کەوا کاربۆن هەموو دەمەکی دەکرێت بە پێی گەلەژمارەکانی کەوا کاربۆن گەلەژمارەی شەشە هەردەم توانای پێکهێنانی چوار بەندی هاوبەشی هەیە. ئەگەر بە پێی ڕێزبوونی ئەلیکترۆنی نوێ یەک S دوو S دوو P کە باسمان کرد لە پێشتردا بەرگی یەکەم ئەمەشیان بەرگی دووەم. بەرگی یەکەم کەوا دوو ئەلیکترۆنی تێدا هەیە کەوا بەرگی دووەمیشیان دوو بە دوو، دوو S دوو P کە دەکاتە چوار ئەلیکترۆنی هاوهێزی. وەکو دەزانین هەموو کارلێک کیمیایەکان ئەنجام دەدرێن بەهۆی ئەلیکترۆنەکانی هاوێزی کە لە بەرگی کۆتاییان یان ئەگەر بە پێی ڕێزبوونی ئەلیکترۆنی کۆن ڕەسمی بکەین کەوا ناوک پڕۆتۆنی موجەب نیوترۆنی هاوبارگە پێک دێ لە دوو بەرگ وەکو پێشتر باسمان دەکرد دەمانگۆت بەرگی یەکەم دوو ئەلیکترۆنی دەگری بەڵێ دوو ئەلیکترۆنەکانی خۆی یەک بە دوو هەرچی بەرگی دووەمە، بەرگی دووەم چەندی تێ مایتەوە لە شەشی دوو لە بەرگی یەکەم دەمینێتەوە چوار ئەلیکترۆن. کەواتە کاربۆن لە هەموو ئاوێتەکانیدا، وەک وەبیرهێنانەوەیەک باسی ئەوەی دەکەم، دەتوانێت چوار بەندی هاوبەش پێک بهێنێ، وەکو دەڵێن چوار ئەلکترۆنی لە بەرگی کۆتاییدا هەیە کە بەرگی حەقی هەشت ئەلکترۆنی هەبوو، کەوا نیوە تێرە، نیوە تێریش بی دەڵێن توانای پێکهێنانی چوار بەندی هاوبەشی هەیە. ئینجا لە حالەتێکدا ئەگەر هەموو بەندەکانمان کە کاربۆن لە ئاوێتەکانیدا پێکی دێنین، هۆکاری یەک لە هۆکارەکانی زۆری ئاوێتە ئەندامیەکانیش بریتیە لەو ڕەوشتەی کاربۆن کە توانای پێکهێنانی چوار بەندی هاوبەشی هەیە. ئینجا ئەگەر هەموو بەندەکانیان هاوبەش و تاک بوون، بەندەکانی کاربۆن تێیدا هاوبەشی تاک بوون، ئەوا پێی دەوترێ هایدرۆکاربۆنە تێرەکان. تێر واتە هەموو بەندەکانی هاوبەش و تاکن. بەڵام هایدرۆکاربۆنە ناتێرەکان ئەو جۆرە هایدرۆکاربۆنانەن کەوا ئاوێتەکانی کاربۆن و هایدرۆجین تێیدا جگە لە بەندی تاک، جگە لە بەندی تاک بەندی دوانی جووت یان بەندی زیانیان هەیە وەکو لە ئەلکاینەکان و ئەلکینەکاندا، ئەلکاینەکان و ئەلکینەکاندا. ئینجا ئەلکانەکان لە لایەنی خۆیانەوە دەکرێن بە دوو بەشی سەرەکی، ئەویش ئەلکانەکان، بڵێن عەفو هایدرۆکاربۆن تێرەکان دەکرێنە دوو بەش، ئەلکانەکان و ئەلکانە ئەڵقەییەکان، کە ئەوڕۆ بە درێژی باسی ئەلکانەکان و ڕێسای ناونانیان و ڕەوشتەکانیان هەتا دوایی دەکەین. ئینجا لە دەرسانی داهاتووشدا باسی ناتێرەکان دەکەین کە ئەوە ئەلکینەکانن بەوەی ناسراینە کە بەندی جووتیان تێدا هەیە، دوانی، جگە لە جگە لە بەندی تاک و هاوبەش. هەروەها ئەلکاینەکان کە ناتێرن ئەوانیشیان بەندی سیانیان چونکە تێدا هەیە. ئینجا ئەوە ڕەوشتی کاربۆن بوو. کە دێینە سەر باسی ئەڕۆماتیەکان، ئەڕۆماتیەکان یان عەتریەکان یان بۆندارەکان کەوا ئەوانیشیان جگە لە بەندێکی تاک سێ بەندیان هەیە کەوا لە بەنزین و لێوەرگیراوەکانی. لێوەرگیراوەکانی. بەم جۆرە توانیمان نیشان جیا بکەینەوە کەوا هایدرۆکاربۆنە تێرەکان کێنە و ناتێرەکان کێن. تێرەکان گوتمان هەموو بەندەکانیان تاکن، هاوبەشن، بەڵام کە ئەلکان و ئەلکانی ئەڵقەیی دەگرێتەوە، ناتێرەکان جگە لە بەندی تاک، بەندی دوانی، جووت و هەروەها بەندی سیانیشیان هەیە. لەوانیشێ ئەلکین، ئەلکاین، لەگەڵ ئەرۆماتیەکانی عەتریەکان کەوا بەنزین و لێوەرگیراوەکانی دەگرێتەوە لە دەرسی داهاتوودا بە درێژی باسیان دەکەین. ئەوە جۆرەکانی هایدرۆکاربۆن بوو. لە دەرسی ئەوڕۆماندا کە مەبەستمە زیاتر کە بناغەی هەموو بەندەکانی دیکە بریتیە لە ئەلکانەکان. ئەگەر هەر قوتابیەک ئەلکانەکان فێر بوو، ئەلکان، و هەروەها لەگەڵ کۆمەڵەی ئەلکیلیش کە ئەوڕۆ باسی دەکەین لە ڕێسای ناونانی ئیشمان پێ دەبی، واتە کێشەی نایەتە پێش لە بەندی دەیەم و یازدەم بە کامی. ئێستا دێینە سەر باسی ئەرکانەکان. هایدرۆکاربۆنەکان، ئینجا دێینە سەر ئەلکانەکان بە تەنیا جارێک، کەوا یەکەم زنجیرەی هایدرۆکاربۆنەکانن لە جۆری تێرەکانن، ئێستا ئەوان دەست پێ دەکەین. ئەلکانەکان ئەلکانەکان دەڵێن چی؟ چەند خاڵێک دەنووسین دەربارەی ئەلکانەکان بزانین چنە و چۆنن. دەڵێن یەکەم زنجیرەی هایدرۆکاربۆنەکانن. یەکەم زنجیرەی هایدرۆکاربۆنەکانن. ڕەوشتەکانیان دەڵێن چ؟ تێرن، لە جۆری تێرن. کە دەڵێین تێرن واتە هەموو بەندەکانیان بەندەکانیان تاکن. کۆمەڵەی کارایان نییە. کۆمەڵەی کارە دەرسی داهاتوو بە درێژی باس دەکەین. کۆمەڵەی کارا کە ئەو کۆمەڵەیە کەوا هەموو جۆر زیاتر لە هەموو شوێنەکان کارێکی کیمیایی تێدا ڕوودەدات کارا یان نییە. واتە ناچالاکن. بەڵام لە دەرەوەشدا چەند جۆرێک کارێکی تر ڕوودەدات لەوانە سووتان، سووتان لەگەڵ پێگۆڕینەوە کە لە بەندی 11 بە درێژی باسیان دەکەین ان شاء اللە. کۆمەڵێک کارایان نییە و هەروەها گوتمان یەکەم زنجیرەی هایدرۆکاربۆنەکانن تێرن، هەموو بەندەکانیان تاکن، کۆمەڵێک کارایان نییە و ناچالاکن، بەڵام ئەوەی کە گرنگە یاسای گشتیتیان. یاسای گشتیان بریتییە لە CnH2n کۆ دوو کۆ دوو. بزانە کاتێک کەوا ئەمە گەر بێت و لە دەرسانی پێشوودا باسی شێوگمان کرد، شێوگی گەردی و شێوگی پێکهاتن، کە ئێستا هەر قوتابێک یاسای گشتی زۆر جار تەڵەبە دەپرسی مامۆستا یاسای گشتی لۆ چیە گەر بتوانم لەبەری کەم؟ نەخێر. کاتێک کە n یەکسانە بە ژمارەی زنجیرەکانی گەردەکانی کاربۆنە، 2n کۆ دوو یەکسانە بە ژمارەی گەردەکانی هایدرۆجین. ئێستا کاتێک کە ئەلکانەکان دەنووسین لێمان دیار دەبی کەوا یاسای گشتی تا چ ڕادەیەکی گرنگە. بۆ نموونە کاتێک کە نووسی زنجیرە، ئینجا لە دوای شێوکی گەردی ئەلکانەکە، ئینجا شێوکی پێکهاتن هەتا دوایی. بۆ نمونە زنجیرەی دەنووسین، زنجیرە یان ژمارە گەردەکانی کاربۆن، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەفت، هەشت، نۆ، ئینجا دە. دێین دەڵێین کە ئەوە زنجیرە لە دوای ویدا ناوی ئەلکانەکە ئەلکان ئینجا شێوجی گەردی شێوجی گەردی لە دوای شێوجی گەردیدا دەنووسین شێوجی پێکهاتن، بە دوو شێواز دەنووسین ئەوەشیان پێکهاتن. کاتێک کە باسی زنجیرەی دەکەین واتە ڕەنووسی گەردەکانی کاربۆن کە بەپێی یاسای گشتیان CnH2n کۆ دووە. گوتمان n ەکە ژمارەی گەردیلەکانی کاربۆنە، n ژمارەی گەردیلەکانی کاربۆنە. کاتێک کە دەڵێین n یەکسانە بە یەک واتە کاربۆنی یەکەمە، ناوی ئەلکانەکەمان میتانە. پێویستە ئەو دەیە هەموو قوتابیەک لەبەری بی، میتان. دوو دوو کاربۆنمان هەبی، ئیتان. سێ کاربۆنمان هەبی پێی دەگوترێ پرۆپان، پرۆپان. چوارمان هەبی پێی دەگوترێ بیوتان. پێنج پێنتان. شەش هێکسان. حەفت هێپتان. هەشت ئۆکتان. نۆ نۆنان. نۆنان. دە دێکان. پێویست هەموو قوتابیەک تەسەلسولی ئەو کاربۆنانەی لەبەر بی بە لەگەڵ یاسای گشتی پێویست لە بە لەبەرکردنی یان خۆماندی کردن ناکا بە بە ژمارەی شێوجی گەردیەکان یان شێوکە گەردیەکانیان بەڵکو وا پێویستە کە یاسای گشتی لەبەر بی لە ئەلکانەکان نەک هەر ئەلکانەکان بەڵکو لە هەموو جۆرە ئاوێتاندا بێکار وا پێویستە قوتابی شێوجی گەردیەکەی بە تەواوی یاسای گشتیەکەی بزانی لەگەڵ تەسەلسولی کاربۆنەکان ئینجا بە هەموو جۆرێک شێوکەکان ئاسان دەبیت ئێستا تەجروبەی دەکەین. کاتێک کە دەڵێن میثانمان یەکە، میثان لەبەرەکەی، میثان، ئیثان، پرۆپان، بیوتان، پێنتان، هێکسان، هێپتان، ئۆکتان، نۆنان، دێکان. کاتێکی کە لەبەرت کرد کە یەکەم کاربۆنمان بریتییە لە میثان، میثان واتە یەکەمە، C یەکە، H دوو جاران یەک دوو، کۆ دوو دەکاتە چوار، کەواتە یەک پێویست ناکات بنووسرێ، CH4، CH4 لە ئیثانی زیاتر دیار دەبیت سەیری ئێرە نەکەن، C2H دوو جارانی دوو، دوو جاران دوو چوار، کۆ دوو دەکاتە شەش، کەواتە ئیثان C2H6 ە. بۆ نمونە پرۆپان، لە پرۆپان کە دەکاتە سێیەم دەرێ مامۆستا لەبەرمە میثان، ئیثان، پرۆپان. پرۆپان سێیەمە کەواتە C3H دوو جاران سێ شەش، دوو جار سێ شەش کۆ دوو هەشت دەکا. چ پێویست بەوەی ناکا ئەوەی لەبەرت بی بەڵام یاسای گشتیەکە زەروریە لەبەرت بی لەگەڵ تەسەلسولی کاربۆنەکان. بۆ نمونە دەڵێی بیوتان، دەڵێ مامۆستا میثان، ئیثان، پرۆپان، بیوتان ئەوها لەبەرت کردیە. دەڵێ بیوتان C4. C4H دوو جارانی چار دوو جارانی چار هەشت کۆ دوو دەکاتە 10. پێنتان C5H دوو جاران پێنج 10 کۆ دوو 12. هێکسان C6H دوو جاران شەش 12 کۆ دوو دەکات 14. هێپتان C7H C7H ئەکاتە 16. ئۆکتانەکەمان C8H دەکاتە 18. نۆنان C9H دەکاتە 20. دێکان C10H 22. زۆر جار دەڵێم دەرێ مامۆستا من هەریکە دووی لۆ زیاد دەکەم پێویست بە لەبەکردنی ناکا. نەخێر ئەتۆ لە امتحانێ بابرێ لۆت هات هێپتان دڵە هێپتان دەڵێ مامۆستا تەسەسولەکەم باشم بوو لەبەر نەبی ئەخە دووی لۆ چێ زیاد دەکەی گەر ئەی پێشترش لەبەر نەبی. بۆیە دەڵێن کاتێک کەوتی هێپتان دەڵێ C7 هەفتە کەواتە دوو جارە حەفت 14 کۆ دوو دەکاتە 16. بەو جۆرە پێویستەکە یاسای گشتی لەبەربی لەگەڵ تەسەلسولی کاربۆنەکان لە زنجیرەکەدا. دیسان دەیبەینەوە گوتمان لە کاتی ناونانی یان ناسینەوەی ئەرکانەکاندا ئەوەی کە گرینگە یاسای گشتیە لەگەڵ زنجیرەی کاربۆنەکان. بۆ نمونە لە یەکەمیڕا گوتمان میثان یەکە، میثان یەکەمە، بابلێن ئیثان دووەمە، پرۆپان سێیەمە، بیوتان، پێنتان، هێکسان، هێپتان، ئۆکتان، نۆنان، دێکان. بۆ نمونە هاتینە سەر میثانی گوتمان یەکەم کاربۆنە، دەڵێن کە یەکەم کاربۆنە C یەک، H ەکە دوو جاران یەک ئەکاتە دوو کۆ دوو دەکاتە چار، کەواتە شێ گوتم CH four ە تەواو. بۆ نمونە لە ئیثاندا بێ لەسەر پرۆپانی لە ئاوێتەیەکدا پرۆپان ڕێسای ناونانی هات بوو یان باسی پرۆپان کرا دەڵێ مامۆستا سێیەمم هەیە پرۆپان میثان ئیثان پرۆپان کە سێیەمە دەڵێ C3 C3 H دوو جارانی سێ دوو جاران سێ شەش کۆ دوو دەکاتە هەشت ئەوە پرۆپان. بۆ نمونە پێنتانت دەوات پێنتان دەڵێ مامۆستا میثان ئیثان پرۆپان بیوتان پێنتان پێنتان پێنجەمە مامۆستا پێنجەمە زۆر باش کەواتە ئەگە ئەلکان بی چونکە من لە هەموویان یاسای گشتیمان هەیە لە ئەلکینی لە ئەلکاینی لە ئەلدیهایدی لە کحولی لە هەر هەموویان یاسای گشتی خۆی هەیە بۆیە دەڵێ مادەم ئەلکانە یاسای گشتیم سیە نێشتوێر کۆ دووە مادەم پێنتانە پێنجەمە کەواتە C5H دوو جاران پێنج 10 کۆ دوو 12 کەوا ئەوە شێوکی گەردی ئەلکانەکە واتە پێنتانەکەمان نووسی. لە شێوکی پێکهاتندا جەماعەت ئەوەی کە گرنگە لێرە بەخۆی دوو شێوکی پێکهاتنمان هەیە شێوێکیان بە بەس بە تەنها بە بەندەکان دەنووسرێ یەکێکیان ئەوەی کە زۆر جار لە وزاری سوالی پێ دێ CH4 هیچ شێوگەیشکەی نییە یەک و دوو ئەوەشیان سێ ئەوەشیان چوار. کەواتە گوتمان لەسەر قسەی خۆمانین هەموو کاربۆنێک تەنها چوار بەندی پێک دێنێت نابی کەمتری هەبی و نابی زیاتریشمان هەبی. ئەوە میثان. کە دێینە سەر باسی ئیثانی ئەوە لێرە بەش بۆشایی هێشتا تاوەکو شێوازەکانی مەجالی زیاتر نووسینەکەی هەبی سێی یەکەم ئینجا چارەم هەتا دوایی. کە دێینە سەر ئیثانی ئەتوانین بە دوو شێواز بینووسین یەک کاربۆن ئەوە دوو شێوکی گەردی با بڵێین شێوکی پێکهاتنی کووە تەبعەن دابەش کرێ هەردوو کاربۆنەکە و دەبی چوار بەندی خۆی هەبێ کاربۆنی یەکەم لەگەڵ دووەم بە بەندێک ئەوان کەش لەگەڵ هایدرۆجینی بەو شێوازەی کە دەنووسین بووە C2H6 ئەوە یەک ئەوە دوو C2H یەک دوو سێ چار پێنج شەش C2H6 ئاوێتەی ئیثانە دەشکرێ بەو شێوازە بینووسین CH3 خەتێک CH3 کە ئەوەیان زیاتر بەکاردێ لە کتاب و لە پرسیارەکانی وزاریش. کە پرۆپاین دەنووسین یەک و دوو سێ یەک دوو سێ یەک دوو یەک دوو یەک. ئەمە لێ دوشمە لە پرۆپانیوە ئەوەی تێدەگەین کەوا کاربۆنی یەکەم و ئاخیری CH3 ە ئەوەی ناوەڕاستی دەبی CH2 بی. H H ئەوەش H H بزانە C3 یەک دوو سێ H هەشت یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت C3H8 پرۆپانە کەوا هەموو بەندەکانی تاکن شێوجی پێکهاتنەکەی بەو شێوەیە یان بەو شێوەی لەبیرمەکە تەرکیز بکە یەکەم و ئاخیرەکەیان CH3 ئینجا CH2 CH3. زۆر زۆر تەلەبە دەڵێن مامۆستا بۆیە ناوەندی دووە؟ ئەگەر بێت و بیکەمە CH3 مەعنای دەبتە دەبتە چەند؟ چوار بەندی خۆی هەیە قلەشکەش دەبتە پێنج بەند. ناکرێ لە کاربۆن لە چوار بەندی کەمتر یان زیاتری هەبی. بۆیە دەنووسین CH3 CH2 CH3 بەم شێوازە. ئەو دوانە سێ، یەکەم و کۆتایی سێ، ناوەڕاستەکەیان دوو. لە بیوتانیدا بیوتان سی سی یەک دوو سێ چوار، یەک دوو سێ، یەک دوو سێ، یەک دوو، یەک دوو. بەو شێوازە. ئەگەر بە شێوازەکەی دی بینووسین CH3 CH2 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 CH ببورن ئەوە بۆ پێنتان ئێستا CH3 باشە ئەوەل و کۆتایی سێ ناوەڕاستەکان دوو. بە هەمان شێوە پێنتانیش یەک و دوو سێ و چوار و پێنج، یەک دوو سێ، یەک دوو سێ، یەک دوو، یەک دوو، یەک دوو. ئەوە CH3 CH2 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 CH3 CH3 ئینجا CH2 ئینجا CH2 ئەوە سێ CH2 ئەوە چار CH3 ئەوە پێنج. ئەوانیش بە هەمان شێوە هەموویان هەر بەو شێوەیە کە زنجیرەی بەردەوامەکەی دەنووسی، یەکەمیان وتمان لەگەل کۆتاییەکەی سێ CH3 ئەوانەی ناوەڕاست دەبنە CH2. ئێستاکە ئێستا ئەمە تێگەیشتین. ئەوانیش بە هەمان شێوە حەز دەکەی چیانیان بنووسیت، بۆ من هێکسان بنووسی بە هەمان شێوە CH3 ئەوە یەک CH2 ئەوە دوو CH2 سێ CH2 بووە چار CH2 بووە پێنج CH3 وە شەش. سێ بە سێ ئەوان ناوەڕاستیشیان هەمووی CH2 نە. ئەوەیان زنجیرەی بە دوای یەکدا زۆر جار بێتە لە بەدەری مامۆستا ئەم دوو دووی زیاد دەکەم. بۆ نمونە ئەمە لە شوێنێکدا لە شوێنێکدا لە هەر پرسیارێک ئۆکتانێکمان بۆ هات. بۆ نمونە ناوی ئەلکانەکەی داینێ کە کۆتاییەکەی ئۆکتان بوو. ئەمە تێدەگەی کە ئۆکتان ئەلکانە. ئۆکتان ئەلکانە. ئۆکتان باشە ئۆکتان دەڵێ مامۆستا هەشتەمە C8H ئێچەکە دوو جاران هە 16 کۆ دوو دەکاتە 18 دەڵێ با بنووسم ئەڵێم سی جار ئێچکای دەنووسی ئاسایی یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت ئینجا ئاخیرەکەی تەبعەن CH3 ە نابی لقی پێوە بی ئەوەشیان CH3 ە ئەوانی دیکەش هەمووی CH2 ئەگەر بێت و بێ لق بوو ئەگەر لقیشی هەبوو دوای ئێستا پاش کەمەچکە باسی ویش دەکەین CH2 هەموویان سێ بە سێ یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت ئەوە تانمان نووسی ئینجا ئەگەر لقی هەبوو بە پێی ڕێسای ناوی ئەلکانەکان کە ئێستا دێنە سەر باسی. ئاخر جار دووبارەی دەکەینەوە، گوتمان وا پێویست دەکا لە کاتی ناونانی هەر ئاوێتەیەکدا مە زنجیرەی ئەلکانەکانمان لەبەر بێ کەوا پێکهاتوون لە دە، میتان، ئیتان، پرۆپان، بیوتان، پێنتان، هێکسان، هێپتان، ئۆکتان، نۆنان، دێکان. تەسەلسولی کاربۆنەکان گرینگە کە هەموو قوتابیەک لەبەری بی لەگەڵ یاسای گشتی، کە یاسای گشتیمان زانی ئەلکانەکان CnH2n کۆ دووە، کە دوای دەیانخەین ئەلکینەکان CnH2n ە، ئەلکاینەکان CnH2n کەم دووە. ئەوا بەو شێوازە شێوکی ئاوێتەکان دەنووسرێت، لە کاتی نووسینی شێوکی پێکهاتەکەشدا لەبیر مەکە کۆتاییەکە و سەرەتایەکەی سێنە، ناوەڕاستەکەی دوو ئەگەر لقی نەبوو، کە لقیشی هەبوو ئەمە وا پێویستە کە ئێستا بێینە سەر باسی بابەتێکی گرنگ ئەویشیان کۆمەڵەی ئەلکیلە. کۆمەڵەی ئەلکیل بزانین چییە و هەروەها سوودی چییە، لە چێش بەکار دێ، کۆمەڵەی ئەلکیل چنە؟ لە ڕێسای ناونانیدا وا پێویست دەکا کەوا مەتە ئێ ڕوکانە با بزانین. دێینە سەر باسی کۆمەڵەی ئەلکیل. کۆمەڵەی ئەلکیل بزانین چییە و سوودی چییە. با هەر ئەوەی ڕەش نەکەین و با لەبەر چاومان بی کەوا ئەلکان و ئەلکیل بزانین چ فەرقێکیان هەیە. لە دوای ئەلکانەکاندا دێینە سەر شتەکی کە پێی دەگوترێت کۆمەڵەی ئەلکیل. کۆمەڵەی ئەلکیل. زۆر جار قوتابی ئەوە لەگە ئەلکینی تێکەلاو دەکا مەبەستمان ئەلکین نا ئەلکین ئەلکین نەخێر مەبەستمان ئەلکیلە ئەلکیل کۆمەڵەیەکە لۆ پێی دەگوترێ کۆمەڵە با بزانێ ئەلکیلەکان بە دوو شێواز پێناسە دەکرێن کەوا بە R هێما دەکرێن دائیمەنیش خەتەکیان هەیە ئەو خەتە بە مانای ئەوە دێ هەموو دەمێکی بە شێوەی لقن، وەکوو لق بە کاربۆنی دیکەوە نووساینە، لە ڕێسای ناونانیدا بەکار دێ. کۆمەڵی ئەلکیل بە دوو شێواز پێناسە دەکرێ. دەتوانین بڵێین پێناسەی یەکەمی برین ئەلکانە، ئەلکانە یەک هایدرۆجینی هایدرۆجینی لێکراوەتەوە. لێکراوەتەوە واتە ئەگە وامان دانا RH ئەلکان بی RH کەم یەک هایدرۆجینی بکەین کەمی یەک هایدرۆجینی بکەین دەبتە R ئەلکیل بەڵام دائیمەن بە شێوەی. بەند بە شتەکەوە نووسراوە ئەلکانەکە ئەوە دەبتە کۆمەڵەی ئەلکیل. یا دەتوانین بڵێین ئاوێتەی هایدرۆکاربۆنینە، ئاوێتەی هایدرۆکاربۆنی سەربەخۆنە، ئاوێتەی هایدرۆکاربۆنی کاربۆنین کەوا یاسای گشتیان یاسای گشتیان بە شێوازێکی دیکە نزیکە لە ئەلکانەکان بەڵام دەبتە CnH2n کۆ یەک لە باتی دووی. باشە کۆمەڵەی ئەلکیل، ئەلکیل، بە R هێما دەکرێ، دوو پێناسەی هەیە، دەتوانین بڵێین ئەلکانە یەک هایدرۆجین لێکراوەتەوە، واتە RH ئەلکان بی کەم یەک هایدرۆجینی بکە دەبتە ئەلکیل، کۆمەڵەی ئەلکیل، یان دەتوانین بڵێین ئاوێتەی هایدرۆکاربۆنینە، ئاوێتەی هایدرۆکاربۆنین، یاسای گشتیان CnH2n کۆ one ە، کۆ یەک، لە جیاتی دووی ئەلکانەکان یەکە. ئەمانە بۆ چ بەکاردێن؟ گرینگن زۆر گرینگن لە چ؟ لە ڕێسای ناونان ڕێسای ناونان لە ئەلکان لە ئەلکین لە هەر هەموو جۆر ئاوێتەکانی هایدرۆکاربۆنەکان لە بەندی دەیەم و لە بەندی یازدەمیشدا کۆمەڵەی ئەلکین دەبی بزاندرێ. دێنە سەر باسی شێوازەکانیان بۆ نمونە ئەوە هەتا ئێرکانە ئەلکانێکمان هەبی ئەلکان بە زۆریش گوتمان بە شێوەی لق هەنە، ئەوەی لە بیر نەکەین، دائیمەن بە شێوەی لقن، ئەوانە دەبنە لق، کە بوونە لقیش تەبعەن یەک و دوو و سێ و چوار، چواریش کەمتر، هەتا سێی، بەڵام ئەمە هەتا چواری باسی دەکەین، کەوا ئەوە ئەلکان بێت، کەوا لە ڕێسای نەونانی بەکار دێت، ئەلکان، ئەو جارەی لە تەنیشت دەنووسین ئەلکیل، ئەلکیل، ئەلکان، ئەلکیل. با خەتی چێژ لێرە دابنێین هەتاوەکو بەراوردیان بکەین ئەویشیان ژمارەی گەلەکانی کاربۆنی پێویست ناکا شێوجی گەردی ئینجا شێوجی پێکهاتن شێوجی گەردی گەردی شێوجی پێکهاتن. زاوای لێبوردمانێ دیار کارەبایەکەمان بسرا. دوای کەمێک تر دەگەڕێینەوە لاتان.